ئای شەو بۆ یارە جوانەکەم، وەرە زولفت شانەکەم، زێڕم ناتبینم تۆ لە شێی تاقانەکەم، بێنی سێبووریە بۆ دڵە دێوانەکەم، لە تاو تۆ ئێشێواوە حاڵە پەرێشانەکەم، بە دڵ و ژیان خۆشم دەوێی هێندەیە تاوانەکەم، هەتا مردن لانادەم لە قەول و پەیمانەکەم، ئەوە ماوەی چەند ساڵە بۆ تۆ چاوەڕوانەکەم، ئاواتمە بە حەڵاڵی تۆ بێیتە ناو لانەکەم، تێر تێر دەستت لەملی کەم ماچی ئەو لێوانەکەم، چەندەت بە زاری خۆشە کە پێم دەڵێی ژیانەکەم، بۆ ئەمە پاقلاوەی سڵاو لە برایە جوانەکەم، گۆران ئازی ڕۆستەم دۆست و پشتیوانەکەم، کەیوانم لەگەڵدابی چۆڵ ناکەم مەیدانەکەم، بە قوربانی مامەی بێ سەروەت و سامانەکەم، بە قوربانی مامەی بێ سەروەت و سامانەکەم. ئای مامۆستا تەنها تۆ بووی، ئێمە گشت ڕەش و ڕووتین، ئای بە گۆرانیەکانی تۆ هەموو هاتین سەرکەوتین. ئای هەموو لە تۆ ڕافێر بووین، هەستان و بەندە گوتین، تەزووی پێدا دێت دەستم وای لێداوم شەختەی ژین، خودای خالقی گەورە کوردە و هەموو دەردەی چین، دوژمنانی کوردستان چوونەتە پشت پەردەی دین، ئاسمانیش دایپۆشیوە گەلی کورد و سەفحەی ژین، خودایە چەرخی گەردوون گەیشتۆتە دەورەی قین، زۆر کەس بە بابم پێگەیشت ئێستاش دەڵێ بێمنەتین. ئای زۆر کەس بە بابم پێگەیشت ئێستاش دەڵێ بێمنەتین، دنیا هەراوە نابێت دەگۆڕێ دەور و دەورین. ئای دنیا هەراوە نابێ دەگۆڕێ دەوری زیڕین، بەندی حەمەی پاقلاوە بە دایمە برایێژین، بەندی مامە گۆرانە دەیڵێم بە بڕوا و بەدین، ئەوەش مامە سەیدە ئەوەش مامە سەیدە سەدجار دەڵێم ئافەرین، گۆرانی بێژی هەولێر هەنیوەی زامە شاگرتین بە نیوەی وە شاگرتین. ئای دوێنێ لە ناو ئازادی لای ماڵێ ئەحمەد کانی، چاوم کەت بەو چاوبازەی سەعات هەشتی بەیانی، بە هێواشی دەڕۆیشت جانتای کردبوو لە شانی، ویستم لەگەڵی نەدوێم چەندی کردم نەمتوانی، چوومە لای سڵاوم لێکرد بە خۆشی و شادومانی، کاتێ وەڵامی داوە بە ترسەوە دەیڕوانی، پێی گۆتم هەر سەرشێتی تۆ شێتەکەی جارانی، پێم گوت زۆرم خۆش دەوێی بۆچی لێم بە گومانی، دڵم شێت و شەیداتە حەز ناکەی بە سووتانی، تەنیا و تەنیا تۆی دەوێ هەر هێندەیە تاوانی، هەزار خۆزگەم بەو کەسەی ئەوجا دەبتە کابانی، خۆشە درەنگی شەوێ سەرکەی بە شلکەی ڕانی، بۆ کوڕەی عازی ڕۆستەمی بە شادی کاک گۆرانی، بۆ ئەمە پاقلاوەی دانیشتم شان بە شانی، هەزار سڵاوت لێبی مەردی و لە مەرێدەکانی، ئەمن حەمەم خۆش دەوێ سوێند دەخۆم بە قورانی، ئەو خوایە بە دووری کە لە بەڵای ناگەهانی، بە دوو قۆڵیت بۆ دەڵێم لەگەڵ مامە کەیوانی، بۆ کەیوان سەردەشتی خۆم دەکەم بە قوربانی، یادی سمایل سەردەشتی وەستا بوو لە گۆرانی، هەزار ڕەحمەت لە گۆڕی 200 لە کێلەکانی، دوو کەس هونەرمەند بوون لە تولی زیندەگانی، یەکیان سمایلی سەردەشتی سڵاو لە بابی کەیوانی، یەکیان گۆرانی ئینزیبات گول گولەکەی سلەیمانی، شاگردی هەردووکیانم سوێند دەخۆم بە قورئانی، مام وشیار لێرەیە ماچ دەکەم چاوەکانی، وەڵڵا هەر لە خۆی جوانە کڵاو و جەمەدانی، بۆ دیاری مسەوەڕ ئەوشۆ دەیڵێم گۆرانی، مامە جوانم تەسویرکە شازی کامێرەمانی، شێخیانەت لە مامم کە کوا دینی کوا ئیمانی، مامە بۆ خۆی لێرەیە و بە یادی ماسیەکانی. ئای نێوی سمایل. میر سەردەشتی لە نێو دڵی گەلدایە، خۆ وێژی وان نابینین تا دنیا بە دنیایە، سۆز و دەنگ و ڕاوێژی بی نزیر و هاوتایە، چی ڕێبوار و هاوڕێوین دەزانن گەر ڕەوایە، کوا بەند وا بێ ناز دەبوو ئەگەر ئەوڕۆ مابایە، خەسارێکی گەورە بوو کۆچکردنی ئەو کابرایە، بەند و بەستە لێی قەوما لە دوای ئەو بێ نەوایە، کێ دێ وا دڵسۆزانە گەر بۆی بەرن هانایە. ئای ئەوەی هونەر پەرستە حاڵیە لەو مانایە، شۆخی لە دنیا نابڕێ شوعلەیە چاو چرایە، بمرێ ئەوەی دوای مەرگی چاوی بەوی هەڵنایە، ئەو گەعدەیەی بۆ دەکەم ئەو گەعدەیەی بۆ دەکەم مامە حەمەم لەلایە، بۆ کاک حەمەی پاکلاوە ڕەنجم نادا بەزایە، گوێ لە من بێ کاک حەمە گوێ بدە بەو وەتایە، گەر سەردەشتی مابایە ئەوڕۆ لە ڕووی دنیایە، کوا کابرا دەیوێرا بە خۆی بڵێ مامۆستایە، کوا کابرا دەیوێرا بە خۆی بڵێ مامۆستایە، گۆرانی حاجی ڕۆستەم بۆ من لە برا باڵایە، من بچووکی مام سەیدم هەتا هەتا هەتایە، زۆر ڕێزی لە من دەگرێ وەڵاهی لە دنیایە، بۆیە منیش خۆشم دەوێ بۆ من وەک مامم وایە، بە شوێرایی دوژمنان بۆ من وەک مامم وایە، دەست وەبەر دەستت نانیم ببڕی سەری دیانایە، دەست وەبەر دەستت نانیم ببڕی سەری دیانایە، بەندی هەڵمەت مەنجکە ئەو گەورە مامەسایە، پێم خۆشە پێی هەڵدەڵێم بۆ من لە برا باڵایە، بۆ کاک حەمەی پاکلاوە ڕەنجم نادا بەزایە، ئەو کاتی لە ئێران بووم بەو کەسەی بە تەنیایە، خەبەرێکیان بۆ هێنام بۆ هێنام بۆ هێنام بۆ هێنام بەو کەسەی بە تەنیایە، وتیان برا گەورەکەت ئێستا لە سجندایە، لە باشووریش نەماوە لە وڵاتی تورکیایە، دەمکوت خەمی بۆ ناخۆم بەو کەسەی بە تەنیایە، حەمە ئازاد دەبێ حەمە ئازاد دەبێ چون خودای لەگەڵدایە، حەمە ئازاد دەبێ چون خودای لەگەڵدایە، بە شوێری دوژمنان هاتە دەر ئەو کابرایە، بە شوێری دوژمنان هاتە دەر ئەو کابرایە، ئەو کاتی گەر لە سجن بوو بەو کەسەی بە تەنیایە، زۆر کەس باسی دەکرد دەیکوت ئەوها و ئەوهایە، زۆر کەس باسی دەکرد دەیکوت ئەوها و ئەوهایە، بەڵام دەستی نمەکی نییە چەرخی گەردوون ناوایە، زۆر کەس بەوی بوونە پیاو لە ڕووی ئەو دنیایە، زۆر کەس بەوی بوونە پیاو لە ڕووی ئەو دنیایە. ئای عاشە دڵداری ناکەم لە پاش چاوی چازوانێ، بە پێش دەرکەیان ناچم دوو لێ وەختی نێوڕانێ، توشاتم بە چازوانێ لە ناوەندی کۆڵانێ، خۆگەردنی دنەدایری لەبەر مۆری و مەرجانێ، داسێکی لەبەردا بوو عەینەن پەلکی ڕیحانێ، چاکی چۆنیم لەگەڵ کرد دەیگۆ بۆ نایە ژوانێ، شەوێ لۆی چوومە ژوانێ تەڕ بووم لەبەر بارانێ، خۆم ماوێشتا عەسارێ جاکتم با کەس نەزانێ، زوانێ دەستی ڕاکێشام هەستان چووینە دیوانێ، دەیگۆ وەرە مێزم ساردە شەوی زستانێ، دەستت بێخە نێو دەستم سەر لەسەر سینگم دانێ، لە تەنیژێک ڕاکشاین هەتا مەلای سبیانێ، نەوێرام توندی ماچ کەم دەست دەکا بە گریانێ، جوانی ئەو هەم نەدیتیەم لە سابڵاغ و بۆکانێ، لە شنۆیە و لە لاجانێ، لە چوارقوڕنە و لە ڕانێ، لە عێراق و ئێرانێ، مەگەر وەک یارم جوان بن ئەو حۆریانەی ئاسمانێ، بۆ حەمەم پاقلاوەی بەندە بەندی بۆ دانێ، دەست بە باڵی حەمەی بێ خودای عەرز و ئاسمانێ، پایەدار بێ حەمە بە سوورەتی قورعانێ، زۆرمان دوعا بۆ کرد ئازاد بوو لە زیندانێ، ئەمن حەمەم خۆش دەوێ شای بە سەپان نازانێ، گۆران عازی ڕۆستەم سڵاو لە کوڕی مەیدانێ، بۆ کەیوان سەردەشتی هیچ کەس ئەوهای دانانێ، ئاگای لە کەیوانی بێ خودای عەرز و ئاسمانێ، کەیوانم خۆش دەوێ بە سوورەتی قورعانێ، بە سوورەتی قورعانێ. سوکەتم مام سەید گیان. ئای خۆشەویستیت بەڕاستی غەمان دەخاتە لاوە، خۆشەویستیت بەڕاستی. دەمان دەخاتە لاوە. ئای تۆ چەند جوانی ئەمان لێ شەوقت لە دڵمی داوە، چاو و برۆت هیلالی دەی گۆشەیان ڕاکێشاوە، لە نێو سینەی بەرینت باغێکی خۆش تەقاوە، بە وێنەی باغی ئیرەم گۆشەیان ساز کراوە، کۆخ و هەنار و هەرمێ سەریان تێدا هەڵداوە، ڕەشماری کەچی زولفت بە پوول دەورەیان داوە، ئەو کوڵمانە چێی سوور ناسک پڕ پڕ لە ئاوە، ڕەشماری کەچی زولفت بە پۆل دەورەیان داوە، هەر کەس دەستی نابێ ئەفعی پێیان وەداوە، بەڵام بۆ هەڵمژینێ وەخت و سەعاتیان ماوە، دەبێ بمگریە باوەش وەکو منداڵی ساوا، شەوانە پاسەوانم ڕۆژانەش ڕاوەلاوە، لەگەڵ مام سەیدی دەیڵێم بۆیە نەشەمە ساوا، بە شوێری دوژمنان مام لەلای برازاوە، بە شوێری دوژمنان مام لەلای برازاوە، کەعدەی حەمە پاخلاوەی لێی دەکەمەو سڵاوە، جووت دەگەڵ کاک گۆرانی خۆم بەشکۆلەی داناوە، ئەو کاتەی لە ئێران بووم خەبەریان بۆم هێناوە، وتیان برا گەورەکەت چا لە نێو سجن کراوە، چرای ئومێد و بەختم ئەی بەختم ئەی بەختم ئەو کاتەی لێ کوژاوە، چرای ئومێد و بەختم ئەو کاتەی لێ کوژاوە، کاتێک هاتمەوە باشوور دیتم زەنگم لێداوە، وتیان کا حەمەی برات لە سجنێ ئازاد کراوە. ئای بەو خەبەرە خۆشحاڵ بووم تەواو دڵم گەشاوە، بەو خەبەرە خۆشحاڵ بووم تەواو دڵم گەشاوە، ئەمنیش با بۆ وی دڵم بۆیە نەشەمە ساوە، گوێ لێ بێ مامە حەمە حاڵی بە لەو ڕووداوە، گوێ لێ بێ مام حەمە حاڵی بە لەو ڕووداوە، دنیا دنیای مەسڵەحەت، دنیا دنیای مەسڵەحەت، وەفا باوی نەماوە، دنیا دنیای مەسڵەحەت، وەفا باوی نەماوە، زۆر کەسن لەو دنیایەی ئێستا خۆی لێ گۆڕاوە، زۆر کەسن لەو دنیایەی ئێستا خۆی لێ گۆڕاوە، بەڵام دنیا وا نابێ، وا نابێ، وا نابێ، حاڵی بەلەو ڕووداوە، بۆ محەممەد المستەفای دنیا بۆی نەماوە، ئەی کوا بۆ کابرای دەبێ ئەوە خەیاڵی خاوە، ئەی کوا بۆ کابرای دەبێ ئەوە خەیاڵی خاوە، بە حەزم کەیفم لێ بێ لەو تاریخەی بەولاوە، دەیکەمە تۆزی بانان تۆزێک بێ بە حەواوە، دەیکەمە تۆزی بانان تۆزێک بێ بە حەواوە، لەلای مام سەیدم وا لەلای مامە ساوە، کەلیماتی بەخوەتە لە دنیا دەنگی داوە، هیچ کەس ئاوای دانانێ هیچ کەس ئاوای دانانێ لە باشوور و ڕۆژاوا، پێم خۆشە خزمەتی کەم خۆم بەشکۆلەی داناوە، چی پاش ملە باست کە بابیشی گانا پیاوە بابیشی جانا پیاوە. ئەرێ بژی کاکە کەیوان بژی. ئایا چەند جاری دەیبینم ڕادەبرێ بە لەنجەیە، چاو پڕ لەک لە خوێن شیرین، لێوی پڕ لە خەندەیە، قۆڵی پڕ لە بازنە، چاوی پڕ لە سورمەیە، هەموو عەسران دەیبینم لای بازاڕی لەنگەیە، هەزار گەنج بە دوایوەیە، لەکنی فشە و گاڵتەیە، قۆڵی پڕ لە بازنە، چاوی پڕ لە سورمەیە، سەتی وەگا مازیاخی ڕۆژانە بە دوایوەیە، زەردەوە دەڵێی لیرەیە، ئەو زورەی بێ فایدەیە، هەستە بچینە زەمبیلێ، جا گەر نیازت تۆبەیە، دەڕوا خۆی دەلەنجێنێ، هەر دەڵێی ماینیش هەیە، دەستت لەملم وەربێنە چ لەززەتێکی هەیە، دەستبازی شۆخی یاری هەر وەک عومری چاردەیە، تا وەلای نێن غەمباری دنیا هەر ئەو کاتەیە، کاتی لاویم بەسەر چێ دڵداریم بێ فایدەیە، لەگەڵ یاران دابنیشی دەرمانی غەمانمەیە، فەقیر بی یان دەوڵەمەند هەمان ئاش و کاسەیە، بۆ سبەینێ کەست دیوە بۆ دوست بەژە و باسەیە، پووڵ و ماڵ چلکی دەستە دنیا وەک دەسرۆکەیە، نا ئەوەی ڕۆی دیارە نا ئەوەی دێ ئیمەیە، ئەو تێکدانەوەی ناوێ وەرە ماچێکم دەیە، ئەو دانیشتنەی بۆ دەکەین بۆ ئەمە پاکلاوەیە، گۆران عازی ڕۆستەم ڕێزی تایبەتیت هەیە، لەگەڵ کەیوان سەردەشتیم ئەو برازای بەندەیە، کەیوانم خۆش دەوێ هەموو دەم لە لوتکەیە، شاری مام وشیاری لە حزورە و ئەوەت هەیە، بۆ دیاری مسەوەڕ جێی لە بەندی بەندەیە، دووبارە ئەمە ژیان جێت لە بەندی بەندەیە، ئەو ماسیەی ئەتوو دەیخۆی ئی عەوزەکەی مامەیە. سۆمای لێ بڕاوە دوو چاوی سووری تەڕم لەوەتا بەجێ تێشتم کوێرم داماوم گەڕم هێزی تێدا نەماوە لەشی لاواز و لڕم لەگەڵ چارەنووسیشم دایمە خەریکی شەڕم زەمانە گورگی دڕا ئەمنیش لە عاندی مەڕم لایەنگری چاکە بووم بۆ هیچ کەس نەبووە زەڕم بە تیری سپڵە و نەزان شکاوە باڵ و پەڕم بە تیری سپڵە و نەزان شکاوە باڵ و پەڕم بەندی مام سەیدە دەیڵێم بە دەنگی پڕم ئەو ماسیەی ئێوە دەیخۆن لە حەوزی مامەی دەیگرم ئەو ماسیەی ئێوە دەیخۆن لە حەوزی مامەی دەیگرم بەندی مامە گۆرانە بۆ خۆم دابەرت دەمرم و کاک حەمەی پاقلاوە بابی گۆڕم نەزەرم تۆ بە مام سەیدی بڵێ من تۆزێ دەکەم شەرم کەنجێ ژنێ دێنێ لە حەفلەکەی هەڵپەڕم کەنجێ ژنێکی دێنێ لە حەفلەکەی هەڵپەڕم. ئای ئەو کچە بووە دڵدارم ئەوەڵ ناسیم لە چاتی دەیگۆ گەر سەهوو نەبم تۆ ئامانجین زیماتی هەولێرت لە سەر گێڕم شاریم لارە و قەڵاتی خودا بۆ خۆی دەزانێ هەڵناکا لە دێهاتی دەڕوا خۆی دەلەنجێنێ وەک ماستی سووادواتی شەقەی دێنم لە کوڵمان وەک دەماسەی کڕواتی بارە سەر تۆ زیندامم لای پارتی دیموکراتی شادی مام کەیوانی شادی مام کەیوانی بتبینم بە قەپاتی من کەیوانم خۆش دەوێ ئەو گۆرانیەی خەڵاتی بۆ ئەمە پاقلاوەی یاخوا بمرم لە باتی گۆران عازی ڕۆستەم دەڵێ پاشای وڵاتی مامە جوانم تەسویر کە ئەو شۆ بۆ کز و ماتی شێخیانەت لە مامم کە بەخوای نابێ نەجاتی سەدریای لەبەر دەکەین لۆ ژووری عەمەلیاتی. ئای بێ تۆ ئۆقرە ناگرێ چونکە دڵی بێنەوە دەی بۆ زام و برینەکانم ئەتۆی تەبیب و هەوا بۆ ژینگەلێ پێویستی هەر وەکو ئاو و هەوا بۆ شانت دەبمە دەسماڵ بۆ بەرت دەبمەکەوە بۆ تاقە جارێکیش بێ خۆشیت پێ نەدیم ڕەوا ئای شەو نیە باڵات نەبینم کاتی نووسن لە خەوا بە دیتنت هەڵپڕم وەک باڵدار دەچمە حەوا گوێت لە من بێ مام سەید ئەوە تا ڕووبەڕووە ئەو ماسیەی ئەوان دەیخۆن لە حەوزمە گەورە بووە ئەو ماسیەی ئەوان دەیخۆن لە حەوزمە گەورە بووە بەندی حەمەی پاکلاوە چونکە ئازاد بووە بە شوێرای دوژمنان کاک حەمە ئازاد بووە گۆرانی حاجی ڕۆستەم کوڕێکی پێشکەوتووە پێم خۆشە پێی هەڵدەڵێم نەڵێ لە بیری چووە بەندی مام مامانجە ئەوە تا ڕووبەڕووە کەنجێ ژنێکی دێنی کەنجێ ژنێکی دێنی کاکە ڕیشت سپی بووە ئەی کاکە سەرت سپی بووە. ئای لە مێژە چاوەڕێمە ئەو بەهارە بێتەوە گەزیزە شەو بۆ نێرگز لەو باخەی بڕوێتەوە دەترسێم لە بەختی من زستان هەر نەبڕێتەوە ئەو خەمەی وەکو بەفرم لە ناخم نەتوێتەوە چی بکەم خەمی دووری تۆم لە دڵ ناڕەوێتەوە دڵ بەی جاران ناوێ تەنیا تۆی دەوێتەوە هیچ دڵسۆزە شک نابم جێگای تۆ بگرێتەوە سەیرێکی یاخیەکەت کە زانە چیت بیر دێتەوە زام و عەشق و ئەوینی ڕابردووت دەکولێتەوە چاوم بە کەیوان کەوی چاوم دەگەشێتەوە بە تەمای ژن هێنانم ئەو بەهارە بێتەوە شادی کاک گۆرانی لە ژیان بەئەسرێتەوە کوڕی حاجی ڕۆستەمیە لە ژیان بەئەسرێتەوە بۆ ئەمە پاکلاوەی دڵم پێی دەکرێتەوە شاد بێ ئەمە پاکلاوە دڵم پێی دەکرێتەوە لەگەڵ کەیوە سەردەشتیم چی دەیڵێ نایڵێتەوە مامە جوانم تەسویرکە دڵم پێت دەکرێتەوە مامە جوانم تەسویرکە و دڵم پێت دەکرێتەوە.